ئای تازیەبار و ڕەشپۆشم، دوور لە شادی و گۆڤەنێ یادەم. ئای تازیەبار و ڕەشپۆشم، دوور لە شادی و گۆڤەندم، غەمبار و پەرێشانم، خۆشیەکانیان لەسەندم، لە ژووری تەنهایمدا و هەر دەڵێ کۆت و بەندم. بە نەفرەت بن لەوانەی بەرجی شادیان داکەندم، هەر دۆستەکانی خۆمون گۆڕیان بۆ هەڵدەکەندم. لە سای دۆستەکانم دایمە ڕوو لە خەرەندم، سوێن بێ هەتاکو مردن بە تەنیایی پابەندم. سەر وەیس کەس شۆڕ ناکەم، خۆم دەناسم بای چەندم، جێ ناڵم بە پارە و پول، من بە دڵ دەوڵەمەندم. بۆ هەژار ڕانیەیی ناڵم لەوی دڵمەندم، لەگەڵ شامیل جەباری بۆ برای مەرد و ڕەندم. هونەری سەیزانی ناڵێم لە تۆ دڵمەندم، بۆ کاک دڵشاد قژلولی بە فەرمانی پابەندم. لەبەر ڕاوێژ سیروانی دەیڵم گۆرانی و بەندم، شادی ڕاوێژ سیروانی ئاه هەموو گۆرانی و بەندم. ئای یار و داد و بێڵادای لە بەختی نەگریسم، ئای ڕۆژانی خۆش و ناخۆش هەمووی ڕۆی لە قیسم. ئای یار و داد و بێداد ئای لە بەختی نەگریسم، ڕۆژانی خۆش و ناخۆش هەمووی ڕۆی لە قیسم. لە خەمی دۆستی نەعەمەر دایمە ڕەنگ زەرد و سیسم، خوان لە چێن لەو دۆستانەی داهاتن بۆ مەزلیسم. ماستاویان بۆ دەکردم خۆیان کرد بۆ موخلیسم، نیکبەتی شانی گرتوم ئەو ساڵ مەعت و موفلیسم. کەس نایە بۆ سەردانم پێیان وایە ئیبلیسم، باگش دنیا بزانێ دژ بە خەڵکی دەست پیسم. بە نامەردان ناکەوم وەک بورجەکەی پاریسم، باکم بە مردن نییە ئامادەی ژێر گوریسم. ڕوو ڕەش بن لەو دۆستانەی لە ژیان دەبنە باعیسم، لە سایەی دۆستەکانمم قاچاغی دەست پۆلیسم. من لە ژینم یاخیمم لەوەتەی هەم نەگریسم، نە عاشقی لیکززم نە عاشقی ماستیسم، نە فێری کابۆی تەسکم نە عاشقی قەمیسم. من کوڕی چەمچەماڵم عەشقی مەڕی کوڕیسم، عەشقی بەستە و عەیرانم عەشقی بزنی کۆریسم، عەشقی تاخم و تفەنجیم عەشقی کۆتر و لیسم. لە مەیدانی هونەرێدا بە خۆم ناڵێم ڕەئیسم، من نە عەدنان کەریمم نە ئیبراهیم تاتلیسم. من لە زیاد ئەسعەدم من لە تەنیا ئیدریسم، لەگەڵ بێلانەی دەیڵم دایمە بۆ ئەوی موخلیسم. بۆ کاک شامیل جەباری ئاغای کۆڕ و مەزلیسم، لەگەڵ هەژار ڕانیەی وانەزانی موفلیسم، وانەزانی موفلیسم. ئای دڵتەنگم لەو ژیانەی بەشم غەم و خەفەتەوە، ئای دەمرم سەر دەنێمەوە ئیتر کاتی وەسیەتەوە. ئای دڵتەنگم لەو ژیانەی بەشم غەم و خەفەتەم، دەمرم سەر دەنێمەوە ئیتر کاتی وەسیەتە. شێوەک و ئامانجیاخی لە مەرجی خۆی بێمنەتە، باکم بە مردن نییە من ویژدانم ڕاعەتە. هەموو شتێک لە دنیام هەر نسیب و قسمەتە، ئەو دنیایم لەبەر چاو چەنی چوو بێ قیمەتە. هەر دۆستەکانی خۆمن لێم دەبن بە زەرگەتە، حەز دەکەم بەرامبەرم دڵیان پڕ ئەسادەتە. بەعزێ کەس لە ژیانی من دەرد و بەڵا و عیلەتە، لەسەر هیچ و خۆڕایی دڵی بەمە سەغڵەتە. ڕقم لە خەڵکی دووڕ و لە کەسی بێ سیفەتە، شوکرانەی خودای دەکەم من نیتم ئەو سوخەتە. بۆ هەرێم زەمانی بەندەی وا لە خزمەتە، کاروانی سەیزانی ئەو دانیشتنە تایبەتە. ئەو کاروانم خۆش دەوێ بە سام و بە هەیبەتە، یوسفی خاڵە عەلی خۆشم دەوێ هەڵبەتە. بۆ دارای سەید بەرهەمی بەندەی وا لە خزمەتە، توانای سەید بەرهەمی وەک بابی ملیمەتە. سەلامی وەلی هەیەر سون لە زورە و ئەوەتە، شادی ڕاوێژ سیانی خۆشم دەوێ هەڵبەتە. ئەو خوایە لێت بەدوورکا هەرچی بەڵای نەگبەتە، هونەری سەیزانی جێگای ڕێز و حورمەتە. بەندەی دڵشاد قژلولیم سون لە حزورە و ئەوەتە شادی دڵشاد قژلولی سون لە حزورە و ئەوەتە. ئای ئاخی بۆ تەواو نابێ خەم و دەردی بێڕەوا دەدەم ئای تاکەی لەوێ قوربانی ئەو دڵە ساف و سادە دەدەم ئای یاخی بۆ تەواو نابێ هەموو دەردی بێ ڕادەت تاکەی دەبێ قوربانی ئەو دڵە ساف و سەعادەت ڕۆین پشتیان تێکردن خۆشی شاری و سەعادەت حەز دەکەم وەکو سۆفی خەریک بم بە عیبادەت بەزارێک بێ ئومێد بووم لە دنیای پڕ عەسادەت شکاندنی یەکتری لێرە بووە بە عادەت هەر دۆستەکانی خۆتن لێم دەشێنن ئیرادەت نەکەی پشتت ببەستی بە خزم و خانەوادەت هەموو چاویان بڕیتە سەروەت و ماڵ و مادەت باواتی مردنتن بمری و تەواو بی وعدەت بۆ شامیل جەباری سڵاو لەو دڵە سادەت خاچاخچی و مەشهوری بە دووربی لە عەسادەت شەهرامی جەباری زانم چۆنە ئیفادەت بۆ کاک هەژار ڕانیەیی هەر بەرز بێ ئیرادەت ئەیوب بەریتانی سڵاو لەو دڵە سادەت پایەدار بێ ڕێبوار ڕێبواری قولەیی بە دووربی لە عەسادەت ئەرکانی وەلی هەیەر زانم چۆنە ئیفادەت بۆ خاڵۆ مەریوانی بۆ خۆت و خانەوادەت سەگ بەرهەم لێرەیە هەر بەرز بێ ئیرادەت یاخوا هەتاکو سەر بێ خۆشی و شادی بێ ڕادەت لە چاو زار بە دوور بێ پارە و سەروەت و مادەت ماڵ و سەروەت و مادەت. بەژنی دەڵێ ڕیحانە و شین بووە لە دەو کۆدەرێ لەبەر جود مەمشی دەورم لەسەر سینجی دەلەرێ خۆش بە حاڵی ئەو کەسەی دەستی لۆ سینجی بەرێ دەمرم سەر دەنێمەوە لە تاو نازی دولبەرێ دوێنە چاوم پێکەوت دانیشت بوو لە سێبەرێ ساشی و چۆنیم لەگەڵ کرد دەیگۆ لە چێشێن دەرێ پێم بۆ گەر نمازاکە دەڕۆم دەست بە سەفەرێ سەفەرێکم لە پێشە دەستمە مەرگە و پشت دەرێ زۆر دەترسێم پاشی من یەکێکە تۆم لێ بەرێ دەیگۆ نانا ژیانەکەم چیدی ئەوها پێ مەرێ هەتا دەمرم هی تۆمم بەدکارمان چاوی دەرێ بۆ کاک شامیل زەباری لە عۆدەی دەستمە دەرێ قاچاخچیە مەشهورە بابەندە نێوی بەرێ دەست بە باڵیە تۆ بێ قورئانی سەر مینبەرێ بۆ کاک هەژار ڕانیەیە دەیڵم لە کۆشی سەرێ کاک ئەیوب بەریتانی بۆ کوڕانی سەنگەرێ لەگەڵ ڕێبوار قولەیی بابەندە نێوی بەرێ شادی سەید بەرهەمیە و با دوژمنی شەق بەرێ دەیڵم بۆ سەید بەرهەمی ئەو شۆ لە کۆشی سەرێ. هزار ماشەڵا زوانی یەکجار جوان و زەریفی وەختی هەردوو سەر کۆڵمەت مکیاسکەی بە خەفیفی جوانی بێ ئەندازەیە تەواو نابێ تاریفی لەبەراو سنگت دەمرم پانە وەشی ڕەسیفی سەر دەخەم بەسەر سینەت نەرمە وەشی بالیفی زوانی وەک تۆ نەدیوە بە شەقڵاوە و مەسیفی وێنە و یادگاریەکانت هەڵدەگرم لە ئەرشیفی شێت و شەیدای باڵاتم چەند با عەیا و شەریفی ئاماچە تاکو دەمرێ بۆ تۆ ئایە مەوقیفی دەست هەڵناگرم لە باڵات ببتە شەڕی تایفی ئەرکانی وەلی هەیار پیاوانە و بە مەوقیفی بۆ خاڵە و مەریوانی زۆر بەخێر بێت تەشریفی بۆ کاک شامیل زەباری هەڵیگرە لە ئەرشیفی. لەگەڵ هەژار ڕانیەیی تەواو نابێ تاریفی شاد بێ هەژار ڕانیەیی دەزانم بێ عەریفی. لە تاوی عشق و جوانی تۆ ڕەنگم زەرد هەڵگەڕاوە ئاگری عشق و ئەوینت لە دڵی مندا گیرساوە عشقی تۆ دەریایەکە ئەمنی تێدا خنکاوە دڵم وەک ئەو فەرشەیە لەبەر پێت ڕاخراوە کاری خودای زۆر سەیرە من سەرم لێ سوڕماوە سەیر کە چۆن دڵی من بە عیشقی تۆ بەستراوە من چی بکەم کەس تێناگا لە منیەشی چەوساوە لەو مەملەکەتەی ئێمە عاشق چەندە بەدناوە خۆزگەم بەو گەردەن بەندەی لە گەردەنی ئاڵاوە خۆزگا و پشتێن دەبەم لە قەدی گرێی داوە مەمشی دەڵێی هەنارە لەسەر سینەی ڕواوە دوێنێ چاوم پێکەوت زامی دڵم خولاوە ساشی و شۆیم لەگەڵ کرد جوابی منی پێ نەدراوە ئاگای لە خۆی نەمابوو هەستم دەکرد تاساوە وەکو جاران نەمابوو دەترسا و لێم دەکشاوە نەمزانی چ ڕووی داوە دڵی لە چی شکاوە خۆزگە بۆ تەنیا جارێ لە جێژوانم دەماوە تێرم لە ئامێز دەگرت تا دڵم دەعەساوە بۆ کاروان سەید جان نەڵێی بۆم نەگوتراوە کاروانی سەید جان بەقەد دنیایە پیاوە شاری هەرێم زەمانی لە تۆ زیاد و ماڵاوە یوسفی خاڵە عەلی خەدەمی سەرەوچاوە بۆ دارای سەید بەرهەمی خوایە بیکەم بەزاوە بۆ توانای سەید بەرهەمی وەک بابی مەرد و پیاوە سەلامی وەلی هەیەر خوایە نەبێ بەچاوە بۆ کاک ڕاوێژ سیروانی دەستورم لەسەر داوە شادی دڵشاد قژلولی دوور بە دوور ڕاوەستاوە بۆ هونەر سەید جانی نەڵێ بۆم نەگۆتراوە هەیە من بە گرژی لێیدا بەو دەستورەی تەواوە ڕێوار بە نەشەی لێدا بۆ شێت داڵغە لێداوە مامە جوانم تەسویرکە دوور بە دوور ڕاوەستاوە لەگەڵ سەید فەرمانیم لە کوردستان مەناوە هەزار سڵاوی لێبێ ئیمتیعانی خۆی داوە ئیمتیعانی خۆی داوە. ئای تۆ دەم بە پێکەنینی من دێوانە و پەرێشان تۆ دڵخۆش و ئاسوودەی من لە ناو شەڕ و کێشان. ئای تۆ دەم بە پێکەنینی من دێوانە و پەرێشان تۆ دڵخۆش و ئاسوودەی من لە ناو شەڕ و کێشان شێت و شەیدە جوانی تۆم وەک دێوانە و دەروێشان سەر و ڕدێنم سپی بوون ئەوەندەم بە خەڵکێشان وەکو جاران نەماوی تۆ ئەوها نەبووی پێشان دوێنێ داوای ماچم کرد نەدامێ دڵمت هێشان دڵمت وەک شانەی ئەنجی تێیدا ئاڵێم وەک مێشان بۆ هەژار ڕانیەیی ئاڵ دەگرم وەک دەروێشان بۆ کاک شامیل زەباری هەزار خۆزگەم بە پێشان شەهرام کوڕی تۆیە با نەڵێ دڵمی ئێشان ئەیوبی بەریتانی دووربی لە شەڕ و کێشان لەگەڵ ڕێوەر قولەیی قەت نەیبینم پەرێشان قەت نەیبینم پەرێشان. زەمانەکەی گۆڕاوە کوا وەک سەردەمی کۆنم زۆر شت هەیە دەبینین لەبەر چاومان نامۆنم ماشەڵا کچی ئێستا ئازاد و سەربەخۆنم بە چاوی خۆت دەیبینی هەمووی دەڵێی فاشیۆنم قاچێکیان لە ماڵەوە و قاچێکیان لە ساڵۆنە چەندیان عەز بە مکیاج و کرێم و شامپۆ بۆنە لە ناو کچان مۆدیلی فیلەری و سلیکۆنە جلی کوردی ناپۆشن دەڵێن مۆدیلی کۆنە و حەزیان بە جلکی تەسک و بە کاب و بە کۆڵۆنە لەو جادە و شەقامانە خەریکی هاتن و چۆنە یەکێ سایەق ماسیسە یەکێ سایەق تۆکسۆنە دەستی ڕاستیان سوکانە دەستی چەپیان ئایفۆنە مەشغوڵی سناپچاتن بینەریان بە ملیۆنە یان لە پەیجی تیکتۆکن لە لایڤی ڕاستەوخۆنە و بۆ شابی جەباری دەڵێم مەحواڵت چۆنم هەر هەمیان بەخێر دێنم هەرچیەکی دۆستی تۆنە ئەڵۆ مەریوانی دەزانم دۆستی کۆنە ئەرکان وەلی هەیەر خۆزە دەڵێ ژوانیۆنم ڕێبواری قولەی بۆ تۆی دەڵێم لەو تۆنە بە شادی سەید بەرهەمی پێم نەڵێی گرژ و مۆنە بەدڵە بەخێریان دێنم هەرچی میوانین گۆنە و هەرچی دۆستیان گۆنە.